وەزارەتی دارایی سوورە لەسەر بەنیشتیمانی کردنی موچەی فەرمانبەرانی هەرێم هاوشێوەی تەواوی موچە خۆرانی عێراق. اما ئەمڕۆ تەیفسامی جارێکی تر یاخود وەزیری دارایی عێراق جارێکی تر ئەم قسەیەی بە ئەندامانی لیژنەی دارایی وتوێت کە بڕیارەکەی دادگای فیدرالی هەیە بۆ مانگی سێ ئەگەر بڕیارەکە نەچێتە بواری جێبەجێکردنەوە یاخود جۆرە لە جۆرەکان هەنگاو نەدرێت بۆ تەوتینی موچەی فەرمانبەرانی هەرێم یاخود موچە خۆرانی هەرێم ئەمە بە هیچ شێوەیەک ناتوانین هیچ بڕەپارەیەک نێرین بۆ هەرێمی کوردستان حتا ئەوەی کە ئەم مانگەش ناردوومانە مانگی داهاتوو ناتوانین بینێرین واتە ئێستا بە تەواوەتی هەموو ئاراستەکان ڕووی لە حکومەتی هەرێمی کوردستانە چۆن ئەم مانگە پارەی یاخود موچەی ٣٢ وەزارەت و دەستە بە خانەنشینی و چاودێری کۆمەڵایەتیشەوە نێردراوە بۆ هەرێمی کوردستان بۆ مانگی داهاتوو ئەگەر بێت و هەرێمی کوردستان پوختەی ڕاژەی هێزە ئەمنیەکانیش یاخود ئەو موچە خۆرانی ماوە بینێرێ ئەوە پارەی ئەوانیش دێت تەنانەت تەیفسامی وەزیری دارایی عێراق بەڕوونی وتوێتی ئەگەر پرسەکە ئەمنیە با لیژنەیەک بێت و لێرە بگەنە ڕێکەوتن و حەلیکەن واتە لیژنەی دارایی کێشەی نییە ئەگەر بە ڕێکەوتنی سیاسیش ئەم بابەت بکرێت زۆر باشە چۆمان دێمە لای تۆ زانیاریەکان لای تۆ چین دووبارەوە شوان دوێنێ ئێنارتی بڵاوی کردەوە کە پارەکە خراوەتە سەر ژمارە ئەم هەرێم هەر ئەم ڕۆژ وتەبێژی حکومەتی کاربەڕێکەر وتی کە پارەکە لە سەر ژماری هەرێمە بەڵام ئامادەنین بە خەڵکی بدەن یاخود ئامادەنین لیستی موچەش ڕابگەێنن بەوەی ئەوەی کە کەم و کورتی تێدا پارەکە و ئامادەش نین لە داهاتی ناوخۆ ئەو کورتیە پڕ بکەنەوە هەر بۆیە ئەوەی کە کێشەیە کە خەڵکە موچە وەرناگرێ و فەرمانبەرانە موچە وەرناگرێ و باسی لەوە کرد کە لەگەڵ سەرۆکی حکوومەتی عێراق قساکەن لەسەر ئەوەی کە ئەو کورت هێنانی کە ئێستا هەیەتی بۆیان پڕ بکاتەوە وەزارەتی دارایی عێراق ناچار بکا کە بڕی پێویستی موچە تەواو بکات و بینێرێ و هەر ئەمە گرفتە لە بەردەم موچە خۆراندا لە کاتێکدا لە پرسیاری من پرسیارەوەم لێ کرد بۆچی بە داهاتی ناوخۆ پڕی ناکەنەوە باسی لەوە کرد کە داهاتی ناوخۆیان بۆ کۆمەڵێک پرۆژە بەکارهێناوە کە هیچ کامیش لە پرۆژەکان دیار نییە